بینەرانی خۆشەویست. ماوەی 24 ڕۆژە بەڕێز محەممەد سیدیق کابوونمان مانی لە خواردن گرتووە و بە پێی زانیاریەکان تەندروستی بەڕێزیان باش نییە و هەر کات مەترسی وەستانی دڵی هەیە. کە بدووەندێک کە ماوەی 11 ساڵ لەمەوە پێش وەکو سەرۆکی ڕێکخراوی مافی مرۆڤی کوردستان دەنگ و ئێش و ئازارەکانی گەلی کوردی لە ڕۆژهەڵاتی کوردستان دەگەیەندە جاهانیان و بووبووە دەنگێک بۆ ناساندنی زوڵم و زێڕینی دوژمنەکانی گەلەکەمان لە ڕۆژهەڵاتی کوردستان. بۆیە پێویستە ئەمڕۆ ئێمەش وەکو هەستێکی نەتەوایەتی وەکو بەرپەرستیاریەتیەکی نەتەوایەتی هەموو پێکەوە پشتگیری لە مافەڕەواکانی بەڕێز کە بوودوەند بکەین، کە بوودوەندێک کە لە پێناو زوڵم و زۆر و ئێش و ئازارەکانی گەلەکەمان خەباتی کرد و وەی ماوەی 9 ساڵ لە بەندە دینخانەی ڕژیمدا بوو. ئێستاش باوکی مافی مرۆڤی کوردستان پێویستی بە پشتگیری ئێمە هەیە. بۆیە پێویستە هەموومان پێکەوە یەکدەنگ و یەکڕەنگ پشتگیری لە مافە ڕەواکانی کە بوودوەن.